خۆی سەرەتا من خوێندکاری پەیمانگای هونەرە جوانەکانم، قۆناغی کۆتایی بەشی پەیکەرسازی، یانی ئەمە خاڵێکی باشە بۆ دەستپێکردنی ئیشێکی ئاوا. و خاڵی دووەمیان من دایکیشم و باوکیشم هەردووکیان شێوەکارن، باوکم پەیکەرسازە، دایکم لە بەشی سیرامیکە، یعنی هەرسێکمان شێوەکارین. ئەم دوو خاڵە یعنی هۆیەکە کە من حەز بکەم لە ئیشێکی وایە پێش بکەم و دەست پێ بکەم. و خۆشم زۆر زۆر دەمێک بوو حەزم لێ بوو کە شوێنێکم هەبێ ئیشی هونەری تیا بفرۆشم، یعنی ئیشی هونەری هەر بۆ ئەوە نەبێ کە سەیر بکرێ یا ڕەسمی لەگەڵا بگیرێ یا بیبەخشی بە یەکێ بە هەدەیەک، یعنی وای لێ بێ هونەریش بتانی پارەی پێ پەیاکەی وەکو لایەنی مادی. و یەکەم جار کە دەستمان پێکرد بە ئیشەکانی خۆمان، یعنی ئیشە سەرەتایەکانی خۆمانمان هێنا لێرە عەرزمان کرد. پێم خۆش بکە مەسەلەن گەنجیش ئەو گەنجانی هاوڕێم لە مەحاد یا هەچ کەسێکی تر لە دەرەوە ئەو ئیشە هونەریانەی کە هەیانە، یعنی هەر لە ماڵی خۆیان هەڵی نەگرن یان هەر لە مەحەدا هەڵی نەگرن، شوێنێک هەبێ کە تیای بفرۆشن. لە سەرەتاوە ئاوا دەستم پێکرد وردە وردە، دوای ئەوە بیرم لەوە کردەوە بۆچی شت نەهێنم لە دەرەوە، شت بێنم ئەو پەیکەرانی کە بەناوبانگن، پەیکەرە عالەمیەکان مەسەلەن ئەو پەیکەرانی کە زۆر حەزیان لێیەتی، هەستام بەوەی کە شت بێنم، یعنی پەیکەر بێنم لە دەرەوە. و دوایی بیرم کردەوە بۆچی ئێمە کارخانەی لێرە دانەنێ کە خۆمان دروستی کەین، ئەم پەیکەرانە ببێ بە تەسنیعی ناوخۆ، ناوخۆی خۆمان، هەم لە ڕووی فرۆشتنەوە خۆمان لەناو خۆمانە بفرۆشن لەناو عێراقا، و هەم لە ڕووی مادیەوە ئەو پارەی کە هەشمانە نەچێتە دەرەوە، خۆمان یعنی بەکاری بێنینەوە، بێ بە تەسنیعێکی ناوخۆ. بەدواداچوونمان بۆ کرد و لێکۆڵینەوە و وردەکاری ئەمانە، ماوادەکانیمان هێنا، ماوادەکانی بە خامی هێنامان. ئەو ماوادانەی لە کارخانەکەمان هەمان و کاری پێەکەین بە شێوەیەکی گشتی سێ جۆرە. جۆری یەکەمیان بۆ قاڵبکردنە، کەڤەری قاڵبەکەیە، ئەو کەڤەرەیە کە قاڵبەکەی پێدا پۆشین بۆی هیچ زیانێکی پێ نەکەوێ. ئەمەیە، ئەمە لە کاتی دروستکردنەکەیەتی، ئەمە حازرە دروست کراوە بە خامی. لێرە ئەم جۆرێ قوماشێکە لەگەڵ ماوادەکانە، پۆلیستەر و هەنێ ماوادی تر هەیە بەکاری ئەهێنین، ئەم قاڵبەی پێ دروست ئەکرێت. ئەم قاڵبە چییە؟ ئەمە بەس سوودی ئەوەیە وەکو کەڤەرێک بەکاریەت بۆ قاڵبە ئەسڵیەکە. دوو جۆر قاڵبە، ئەمەیان کەڤەرەکەیەتی، ئەمەشیان قاڵبە ئەسڵەکەی. ئەم قاڵبە ئیشی چییە؟ ئێمە هەچ پەیکەرێک ئەگەر بمانێ نوسخەی زیایی لەسەر دروست کەینەوە، چەند نوسخەیەکی تری هەبێ، ئەم کەڤەرەی بۆ ئەکەین، ئەم قاڵبەی بۆ ئەکەین. ئەم قاڵبەش لە چی پێکهاتووە؟ لە سلیکۆنی شل پێکهاتووە، دروست کراوە کە ئەم سلیکۆنە شلە بمانەوێ هەچ پەیکەرێک، هەر شتێک کە چەند نوسخەیەکی لەسەر دروست کەین، بەمە ڕووکەشی بۆ ئەکەین، قاڵبی بۆ ئەکەین. ئەم قاڵبەش دوایی لەسەر ئەم قاڵبە چەند نوسخەمان بێ دروستیەکەین. جاران هەنێ ماوەت هەبوو قاڵبی پێکرا، ئەو توانی مەسەلەن سەعدە 50 عەدەد بەپێی ماوادەکە فەرقی ئەکرد، گەورە ئەبوو بچووکە بوو یا زوو ئەدڕا تێکەچوو. بەڵام ئێستا ماوادە هاتووە، تەبعەن ئەمە لە دەرەوەی هێنین، ئەم ماوادە بە شێوەیەکی گشتی باشترە، درەنگ تێکەچێ، هیچی لێ نایە، quality حتا quality نوسخەکانیشی کە دروست یەکەین زۆر زۆر باشترە وەک لەوانی تر. لە دوای ئەوەی کە قاڵب دروست ئەکەین پێویستمان بەمەی ئەم قاڵبە نوسخەی لەسەر دروست کەینەوە بەم مەوادانە. مەوادەکانی چین؟ یەکەمیان ئەم مەوادەیە پێی وترێ پۆلیستەر. ئەم پۆلیستەرە کامل زۆربەی ئیشەکان بەمە نوسخەی لەسەر دروست ئەکەین. ئەم پۆلیستەرە خۆی شلە بۆ ئەوەی کە زیاتر وشک بێتەوە زووتر وشک بێتەوە مەوادێکی تێکەین وشککەرەوەی پێڵێنێمە بەناوی وشککەرەوە بەکارێنین. ئەم مەوادەی تێکەین کە قاڵبەکەی پێ دروست ئەکەین زوو وشکە بێتەوە. ئەمە وشککەرەوە بۆ ئەوەی کە توندوتۆڵ بێ بەهێز بێ یعنی هێزێکی زیاتری هەبێ ئەم پۆدرەیەمان هەیە. ئەم پۆدرەیە چییە؟ ئەمە لە هاڕاوی بەرد دروست ئەکرێ، بەردە ئەهاڕرێ لەگەڵ پۆلیستەرەکە تێکەڵاو ئەکرێ، دوای وشککەرەوەی تێکرێ ئەکرێتە ناو ئەم قاڵبەوە، ئەکرێت ناو قاڵبەکە و نوسخەی لەسەر ئەگیرێ بەم شێوازە. من هەر باوکم سەردەمی خۆشی هینی هەبوو کارخانەی هەبووە. یانی ئەوانە هەنێ point بوو بۆ من زۆر زۆر باش بوو باوکیشم زۆر زۆر پشتگیری کردم لەم ئیشەوە دایکیشم زۆر زۆر یارمەتیان ناوم توانیمانە ئەم کارخانەیە دانێین کە باوکم ئەو قاڵبانی دروستەکە باوکم ئەیکات دروستیەکەین و لەسەری نوسخەی لێگرین و لەم شوێنە ئێفرۆشین. ئەمەیان cover ە بۆ قاڵبەکە، قاڵبە ئەسلەکە بۆ ئەوەی هیچی لێ نێت. ئەمەش سەرەتا ئەم قوماشەیە، ئەم قوماشەیە کە ئەخرێتە سەر قاڵبەکە بەم شێوازە پارچە پارچە ئەکرێت، ئەیکەینە سەر قاڵبەکە. چەند مەوادێک تر هەیە وەکو هیرۆسین و پۆلستەر و ئەمانە تێکەڵاوێکەین شلە تەمان لەسەر ئەمە دائەنرێت وەکو ئەمە دەرەچێت ئەبێ بەم cover ەی کە ئێسا هەمانە پارێزگاری لە قاڵبە ئەسڵیەکە ئەکات. دوای ئەوەی کە ئەم cover ەش دروستەکەین cover ی قاڵبەکە دروستەکەین جارێک تری خێنەوە سەر قاڵبەکە ئەم زیایی دەستنیشانەکەی کە بەم خەتە سوورە دەستنیشانمان کردووە ئەم زیایە ئەبڕین بۆ ئەوەی کە خسمانە سەر قاڵبەکە زیایی پێوە نەبێت لە کاتی بەستنا قاڵبەکە دەم نەکاتەوە چونکە کە دەم ئەکاتەوە ماوادە شلە ئەچێتە شوێنی درزی دەمەکەی کە کردوێتیەوە ماوادی زیاترە بە زیاتر مەسەلەن زیایی ئەبێت ئەبێت دوای ئەبێ بە زەحمەت پاکیەکەینەوە بۆیە هەر لە سەرەتاوە ئەم زیایی ئەبڕین بۆ ئەوەی ئەو کەلێنەی تێنەکەوێت و ماوادی زیای تێنەچێت و قاڵبەکە زیایی نەبێت لە کاتی دروستکردنەوە بە شێوازی خۆی چۆنە ئاوا دروست بێت. بە دیاریکراوی ئەوانەی کە ئێستا خۆمان هەمانە پەیکەرە هەم لە ورد هەم لە بچووک پەیکەری کەسایەتیەکان کە خۆمان ئەتوانین هەر لە سەرەتاوە دروستیکەین لە مۆم و لە قوڕ دروستیەکەین بە دەست قاڵبی ئەەکەینەوە لێرە دایانین هەنێکی تایە بۆ فرۆشتن نییە هەنێک تایە بۆ فرۆشتنە و ئەو پەیکەرانی کە لە دەرەوە هێناومانە هەنێشتمان هەیە کە وەکو وتم پەیکەرێکی بەناوبانگە لە عالەما هەیە ئێمەش حەزمان کردوە لێرە بیهێنین دامانناوە بۆ فرۆشتن و قاڵبمان کردوەتە دروستی کردوە. هەروەها لە کارگەکەشمان ئەو قاڵبانەی کە کارەکانی پێگەین نوسخەیان لەسەرەکەین هەمووی خۆمان دروستیەکەین تەبعەن ئەمە شتێکە کە ئێمە دەستپێشخەریمان تیاکرا و قاڵبانە لێرە دروست ناکرێت پێشتر لە ئێرانەوە هێنرا لە سینەوە هێنا یا لە ئەوروپا کرا ئەوانە مەسەن ئەیان هێنا بۆ ئێرە ئیشیان پێ کرد یا هەر لە دەرەوە دروستیانە کرد نانەتوانین بێن بۆ شێوازانە بەڵام ئێستا ئێمە لەم کارخانی ئێمە کە دامان ناو قاڵبەکانیش خۆمان دروستیەکەین ئێستا ئەمەیان کە من دروستیەکەم ئەمە cover ی قاڵبەکەیە بۆ پارێزگاری کردنە لە قاڵبەکە بۆ ئەوەی کە سەلامەت بێت و هیچی لێ نەبێت. لە کارخانەکەشمان ئەو قاڵبانەی کە کاری پێکەین نوسخەی لێ سەرەگرینەوە قاڵبەکەش لە سەرەتاوە خۆمان دروستیەکەین بە مەوادی خام ناچین قاڵبەکە لە دەرەوە بێنین. نوسخەی لەسەر بگرین و نازانم مەوادەکەشی دەرەوە بێ، ئێمە ئەمانەوێ زۆربەی لە سا تەقریبەن 75 یشی بێ شتەکان هەر خۆمان دروستی کەین و خۆمان داهێنانی تیا بکەین. ئەم قاڵبە ئامادەیەکەین بۆ ئەوەی کە نوسخەی لەسەر بگرین. سەرەتا بەم شێوازە ئەیکەین، ئەمە سلیکۆنی شلی پێڵێ، سلیکۆنی شلە. ئەم سلیکۆنە هەڵێگرین بەم شێوازە. ئەبێ وا دای بنێیت کە وردەکاری ئیشەکە دروست بێتەوە، یعنی کابل بچێتە ناو وردەکاریەوە، بچێتە ناو کون و کەلێنی ئیشەکەەوە، بۆ کاتێک کە مەوادە شلەکەی تێکەین، پۆلیستەرەکەی تێکەین، هەموو تەفاسیلەکانی دەرچێ وەکو خۆی، ئەسلەکەی چۆنە کۆپیەکەشی وا دروست کرد. یا بۆ نمونە کە خۆشمان شتێک دروستەکەین، پەیکەرێ دروستەکەین لەسەر تەڵەب، هەر بە هەمان شێواز ئەیکەین، هی کەسایەتیە بێ هی هەچ کەسێ بێ، بۆ ئەوەی هەموو نوسخەکان یەک قیاس بێ، یەک شکڵ بێ، یەک جۆر بێت، هیچ فەرقێکی نەبێت. چەند جۆرە قاڵبیش هەیە، هەر بە سلیکۆن ناکرێت، ئەتوانین بە شتی تریش بیکەین بە پێی مەوادەکان تەبعەن، بەڵام بۆ ئەم جۆرە ئیشە ئەمەیان باشترینە. ئەم سلیکۆنە شلە بۆیە لێ ئەین بۆی شێوەی ئەمە وەرگرێت، ئەم شێوەی کە ئەم هەیەتی بە وردەکاری و بە تەفاسیل و هەموو شتەکانی ئەم شێوەیە وەرئەگرێت. دوای ئەوە لێی ئەکەینەوە، لێ ئەکەینەوە ئەم cover ەی کە بۆی دروستە بێ، ئەم قاڵبەی کە بۆی دروستە بێ لێ ئەکەینەوە، مەوادی بۆ ئەگرینەوە، ئەو مەوادەی کە بۆی دروستەکەین. ئەم دوو قاڵبە ئەنێ بەیەکەوە، مەوادەکەی تێ ئەکەین، دوای وەکو ئەمە دەرەچێتەوە. چەند نوسخەمان بێت لەسەری دروستەکەین. ئەو پەیکەرانەی ئێمە دروستیەکەین لە ئێستا زۆرترین مشتەریمان لە مەنتیقە عەرەبیەکانە، زۆرترین مشتەریمان ئەتوانم بە تەحدیدیش بڵێم بەسڕە، دەرەجەی یەکەم بەسڕەیە، دوایەوە بەغایە، دوای ئەوە مەنتیقەکانی ترە، ئینجا شارە کوردیەکانە، یانی بە دەرەجەی یەکەم مەنتیقە عەرەبیەکان لێمان ئەکڕن بە جوملە، دوایەوە مەنتیقە کوردیەکانە، مەنتیقە کوردیەکانیش هەموو شارەکان مشتەریمان هەیە. بێجگە لەمانەی کە ئێمە لە دەریشەوە شتەیەنین قاڵبی ئەکەینەوە بۆ خۆمان بە جوملە ئەیفرۆشین، مەسەلەن بە مەنتیقە عەرەبیەکان بێ یا لە دوکانی خۆمان بێ لە هەر شوێنێ بێ کە ئەیفرۆشین، خۆشمان دروستی ئەکەین لە سەرەتا، یعنی بە شێوازی سەرەتایی لە ئەوەڵەوە کە بە مۆم دروستی ئەکەین پەیکەرەکە، ئیتر کەسایەتی بێ یا هەر شتێ بێ، سەرەتا خۆشمان دروستی ئەکەین و ئەو کاتە خۆشمان قاڵبی ئەکەینەوە، هەر خۆشمان لەسەری نوسخە ئەگرین، یعنی ئەوەیان بە تەواوەتی بەرهەمەکە بەرهەمی خۆمانە، هیچ کەسێکی تری نییە. ئێمە توانای بەرهەمهێنانمان ئەکەوێتە سەر تەڵەب، مەسەلەن چەند تەڵەبمان هەیە، ئەگینا ئەتوانین لە ڕۆژێکا بە پێی تەڵەب مەسەلەن 50 تەڵەب هەبێت توانین 50 دروست کەین، ئەگەر 100 هەبێت ئەتوانین 100 دروست کەین. یعنی ئێمە کارمەند زیاکەین، مەواد زیاکەین، قاڵب زیاد بێ لەو حاڵەتانە، یعنی ئەمانە هەمووی حساباتی خۆی هەیە. هەرچەند تەڵەبمان هەبێ ئەتوانین دروستی کەین، یعنی زۆرترین تەڵەب ئەتوانین بۆ نمونە بە مانگێک بە کاملی هەموو شتێ تەواو بێت، حتا دروستکردن و وشککردن و قاڵبکردن و ناردنیشی لە ماوەی مانگێکا. ئەمە چی؟ ئەوانەی کە لەسەر تەڵەب داوای ئەکەن بۆیان دروست ئەکەین، نەک ئەوانەی کە حازرن. ئەوانەی کە حازرن بە یەک ڕۆژ ئەتوانین بۆیان بنێرین، بەڵام هەنێک کەس هەیە داوای ئەکا کە شتێکی تایبەتی بۆ دروست کەین، لە ماوەی مانگێکا ئەتوانین بۆی دروست کەین. لەم بەشەی کارگەکەمانە ماوادەکان ماوادە خامەکان تێکەڵاوەکەن ئەیگرینەوە ئەیکەینە ناو قاڵبەکەوە قاڵبەکە ئەو کاتە پێی دروستەکەین ئەو کاتە نوسخەی لەسەرەگرین سەمە ئەمە وشککەرەوەیە پێمان کرد وشککەرەوە باش ماوادەکە لەگەڵ هاڕاوەی بەردی تێگەین تۆزی بەردی تێکەین بۆی بەقەوە دەرچێ جوان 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 تێکەڵاوی ئەەکەین و هەموو مەرحەلەکانیش ئەبێ بە دەست بکرێ ئەمە شتێ نییە بڵێ بە کۆمپیوتەرەکرێ بە جیازەکرێ لەبەری زیاتر خۆ ئاگا لێ بێ چونکە هەرێکە و قیاسێکە هەرێکە و بە جۆرێ دروستەکرێ بەم شێوازە تێکەڵاویەکەین بەس. ئەم ماوەدایان وشککەرەوەیە ئەیکەینە ناو پۆلستەرەکەوە، پۆلستەر و هاڕاوەی بەرد. طبعا هەر قاڵبێک هەر قاڵبە و قیاسێکیەوە لەگەڵ قیاسەکانیشە ئەگۆڕێت کە چەنی تێکەیت لە پۆلیستەرەکە. جا دوای ئەوە دەسەکەین بە سوڕانی قاڵبەکە بۆی تەواوی قاڵبەکە بە ماوەدەکە داپۆشرێت ئەو کاتە دەریەکەینەوە کە زانیمان وشک بووەتەوە دەریەکەین نسخەیەکمان دەسەکەوێت بەم جۆر. بەم شێوازە بە سەر هەموو لاکانا دایەنێین بۆی تەواوی هەموو لاکان بیگرێت هەڵێگێڕینەوە بەم شێوازە هەموو لاکان لە ناوە هەموو لاکانی ئەو پۆلیسەری پێوە ئەنووسێ و هەتا وردە وردە وشکە بێتەوە دوایەوە بەم جۆرە دەبێت. ئەمە پێشتر ماوەدەکەی تێکراوە لە ژێرەوە ئەم قاڵبەی کراوەتە سەر هەروەکو ئەم جۆرەی کە لێرە ئەیسوڕێنین قاڵبەک لە ناوە ئەمانەی ئەگرێت وردەکاری قاڵبەکە پێی چەسپ بێت وشکە بێتەوە کاتی وشکبوونەوە ئەمانەی لێکەین کەڤەرەکەی لێکەین طبعا زۆربەی قاڵبەکان وردەکارێکی زۆری هەیە بەڵام زۆربیان بەشی پشتیان سافە ینی کێشە نیە هەرچۆن لێکیتەوە ئەوەی ئەساسە بەشی پێشەوێتی وردەکاری زۆربەی ئیشەکان لە پێشێتی ئەوێ بە هێواشی لێکیتەوە قاڵبەکە و پێشەکی سەیریشی بکەیت کە پشتەوەی ئەکەینەوە زۆربەی قاڵبەکان لە پشتەوەی کەینەوە بۆ ئەگەر نەرم بێت ئەگەر نەرم بێت دیسان دایەخێنەوە چونکە هەنێکی تایە وشکەرەوەی کەم تایە هەنێک تایە زۆری تێکەین زوو وشکە بێتەوە لە پشتەوە ئەیکەینەوە بۆی ئەگەر وشک نەبوو بێتەوە دیسان دایخینەوە ئەمە بەشی پێشەوێتی بێ بە وردەکاری بکەینەوە. بەم شێوازە دەرەچێت دوای ئەنێرێ بۆ پاکردنەوە. تۆ گەر بتێ هەدیە بەری بۆ کەسی بەرامبەرێ لای بمێنێتەوە نابێ گوڵ بەری ڕاستە گوڵ شتێکی جوانە بەڵام من حەزەکەم پەیکەر بەریم بۆ ئەم پەیکەرە ئەبرێ بۆ ئەو کەسەی بەرامبەر هیچی لێ نایە ئەمێنێتەوە زۆر هەوڵم ماوە کە ئەمە ببێ بە کولتوور و تا حەدێکی باشیش ڕۆشتووە تا حەدێکی باش یعنی من بەڕاستی چاوەڕوانی ئەوم ناکرد کە لە ماوەیەکی ئاوا کەمە ئەو هەموو کەسە ڕووبکاتە ئێرە و ئەو مشتەریانە هەبێت. بۆیەکردنی پەیکەرەکانیش هەر بەدەست ئەکەین دوای ئەوەی کە لە قاڵب دەری ئەهێنین پاکردنەوەی بۆ ئەکەین ئەو پەشانەی کە زیایە لێ یەکەینەوە ئەشۆررێ دانرێ بۆ وشکبوونەوە دوای وشککردنەوە بەپێی خواستی مشتریەکانمان بۆیاخێکین ڕەنگێکین و ئەم ڕەنگانەش هەمووی خۆمان ئەیگرینەوە لە دەرەوە ئەیهێنین بە بۆدرەیە زۆربەی ڕەنگەکان بۆدرەیە وەکو ئەمە خۆمان لێرە ئەیگرینەوە دروستیەکەین هەمووشیان quality بەرزن quality باشە هەمویان لێرە خۆمان ئەیگرینەوە بە پێی خواستی کەسەکان و بازار ڕەنگەکان دروستەکەین ئەم ڕەنگەی کێسە بەکارێنین ئەمە gold ە. بەم شێوازە بە چەند شێوازێک بۆیەکردنمان هەیە هەمانە بە کۆمپرێسەرێکین هەمانە بە دەسیکین ئێستا ئەم ئیشە بچووکانە هەمووی بە دەستی ئەکرێت. دوای ئەوەی کە لە کارخانە بەرهەمەکانمان تەواوە بێ پاک ئەکرێتەوە بۆیاخ ئەکرێت چێکی هەمویان ئەکەین ئەیان هێنین لێرە ئەم شوێنە شوێنی خۆمانە بۆ عەرزکردنی ئیشەکانمان بۆ ئەوەی کە مشتریەکانمان بێن لە پێشەوە quality ئیشەکە ببینن خۆیان بە دەست لێیان بزانن کە ئیشەکە ئێمە چۆنە quality چۆنە نەک هەر لە ڕێگەی ئۆنلاینەوە ئێمە شت بفرۆشین بینینین بۆ دەرەوە بینین بۆ ئەملاوە یا contact مان لەگەڵ خەڵکا هەبێ لێرە لەم شوێنی ئێمە هەموو کەسێک ئەتوانێت بێت سەیری ئیشەکانمان بکە و زۆر کەسی ژێ بۆ ئێرە بەس بۆ ئەوەی کە بیبینیانی پێی سەیرەکە ئێمە کارخانێکی وامان دانا ئەو هەموو شتە جوانەمان هەیە لێرە. ئێمە وەکو لایەنی پەیوەندیدار تەنها ئەوەمان داواکاری هەیە کە یانی گرنگی بیرێ بەم کارگانەی کە لە ناوخۆیان هەیە شەرت نییە هەر ئێمە بین لەوانەیە کارگەی تریش دروست بێ خەڵکی تریش کارگە دانێ چۆن ئەتوانێ یارمەتیمان با مەسەلەن ڕێگری بکا کە لەوەی کە لە دەرەوە خەڵک شت بێنێ یا هەر ڕێگریش ناتوانێت بکا خەڵک حوڕ ناتوانێت لە دەرەوە شت بێنێ مەسەلەن گومرگی ئەتوانێت زۆر بخاتە سەر چۆن وڵاتانی تر کارگان هەیە لە ناو خۆیانا گومرگ ئەخەنە سەر ئەو شتانەی کە لە دەرەوە بۆیان یەن حکوومەتی ئێمەش ئەتوانێت ئاوا بکا گومرگ بخاتە سەر ئەو شتانەی کە لە دەرەوە بۆیان بۆ ئێمە یەت. من یانی ئەگەر شتێکی ئاوا هەبێ ناچێتە بابی ئەوەی کە خەڵک ئیستیغلال بکەین لێرە ئێمە ئەو سعرانەی کە هەمانە ئەو quality ی کە هەمانە هەر ئەوەی دەریشەوە هەمان quality یە بگرە ئەتوانم من هەرزانتریش لە ڕووی نرخەوە بیفرۆشم بۆ لەبەرەی کابرا کە لێرە لێم ئەکرێ خەڵک مشتری کە لێم ئەکرێت گومرگی لێ نایە کرێ نەقڵێکی زۆری لێ نایە لەو ڕێگە دوورەوە شکاوێکی زۆری تایە لێرە ئەتوانم بڵێم شکاوی کەمترە بێ نەک هەر نیەتی کەمترە بێت. یانی لەو ڕوانەوە خەڵکیش ئیسفادەی زیاترە هەم بەرهەمی ناوخۆش باشتر ئەڕوات باشتر سەرکەوتوو.